حاجی قادری کۆیی لە شیعرێکدا ئەفەرمێ. هەموو عومرم لە ڕێی هات و نەهاتی بەسەر چوو ئەی ئەجەل هەر تۆ نەهاتی لە دەستی حاجبت چاوم خولامت بەراتی قەبرە پەیکانە خەڵاتی. بە ڕوخ فەرزە غوباری سومی ئەسپت بماڵم شاهی پیل ئەفکەن بە ماتی لە تاوی خوسرەوی سەیارە ئەنجوم هەڵاتن یاری من تۆ هەڵنەهاتی. لە ڕەهنی وی دەبێ سۆفی وەکوو من بکا پێشکەش هەموو سەوم و سەڵاتی. دەزانن ڕەحمەتەن للعالەمینی لە بەدبەختی منە کەم ئیلتیفاتی. چ گەنجێکە ئیلاهی گەنجی حوسنت لە هیچ دینێ نەبوو واجب زەکاتی. لە تووشی خۆم بوو هەرچی تووشی خۆم بوو لە دەستی خۆیەتی حاجی شکاتی.